کۆمەڵەی قوربانیانی کیمیابارانی هەڵەبجە لە ڕێگەی گروپی داوەرانی جیهانیەوە ئێستا سەرقاڵی دادگاییکردنی ئەو کۆمپانیا و کەسایەتیانەیە کە هاوکار بوون لە بەرهەمهێنانی چەکی کیمیایی بۆ ڕژێمی پێشوو بۆ ئەوەی بە سزایان بکەهێنێت و ناچاریان بکات بە قەرەبوکردنەوەی بەرکەوتوان و زیانلێکەوتوانی و تاوانە. بۆ ئەم مەبەستەش کۆمەڵەکەمان ناوی سەردەشتی لەبیر نەکردووە. لە لایەحەی داواکەماندا ناوی سەردەشتمان هێناوە و هەماهەنگیمان لەگەڵ کۆمەڵەی بەرگری لە بریندارانی کیمیابارانی سەردەشت کردووە بۆ ئەوەی قوربانیانی شاری سەردەشتیش بەشدار بن لەو پرۆسەیەدا. بەڕێزان، پەتای کۆرۆنا هێشتا بەرۆکی ناوچەکەی بەرنەداوە و هەڕەشەی توندی لەسەر بەرکەوتوانی هەڵەبجە و سەردەشت دروست کردووە. بۆیە بەدانایی بەرەو ڕووی دەبینەوە و تا بتوانین بە تەندروستی باشەوە بارودۆخەکە تێپەڕێنین. بەداخەوە، هەر بەم هۆیەشەوە نەمانتوانی لەگەڵتاندا بەشدار بین لە بەش ڕاگررتنی ساڵیادەکە و هاوسۆزی بۆ کەسوکاری قوربانیانی شاری سەردەشتدا. بەڵام ڕای دەگەێنین کە هەڵەبجە هەرگیز سەردەشتی لەیاد نەکردووە و ئێمەی هەڵەبجەیش ساڵیادی کیمیابارانی سەردەشتمان لە ناو دڵماندا بەرز و شکۆدار ڕاگرتووە.